ناوی خوای گەورە و میهرەبان سڵاوتان ئاراستە بێ بینەرانی بەڕێز و خۆشەویست. دیارە دوای ئەوەی ڤایرۆسی کۆرۆنا لە وڵاتی ئێران بڵاو بەوە، دیارە وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان ڕێکارە تەندروستیەکانی گرتە بەر و لە سنووری حاجی ئۆمەران ئەو هاوڵاتیانەی کەوا داخلی هەرێمی کوردستان دەبوون لە قەزای سۆران شوێنیان بۆ دابین کردن. ئێمە لە یەکێک لەو ئوتێلانەین کەوا هاوڵاتیانی تیادا ماونەتەوە، نزیکەی 140 هاوڵاتی لەم ئوتێلە ماونەتەوە. سەبارەت بەو ڕێکارە تەندروستیانەی کەوا ڕۆژانە بۆیان ئەگیرێتە بەر، ئێمە چینە لای یەکێک لە کارمەندە تەندروستیەکان کەوا ئەو خۆی ڕۆژانە لێرانە لەگەڵ تیمەکان پشکنینیان بۆ ئەکەن. کاک جەواد سڵاوت ئاراستە بێتن، سەبارەت بە بەڕێوەچوونی کارەکانتان ئەگەر بۆمان باس بکەی ڕۆژانە پشکنینیان چۆنیان بۆ ئەکەن و ڕێکارە تەندروستیەکانتان چی؟ زۆر زۆر بەخێر بێن، بەخێرهاتنی کەناڵەکەتان دەکەین. ئێمە وەکو تیمی تەندروستی پزیشکی بەڕێوەبەرایەتی سۆران کە سەر بە نەخۆشخانەکانی ڕواندز و ئاشتی وەینە ڕۆژانە 12 ساعت جارێک دێن فەحسی temperature یان بۆ دەکەین و خۆشببختانە تاکو ئێستا هیچ حاڵەتێک تۆمار نەکراوە و هیچ نیشانێکیشیان لێ بەدیار نەکەوتووە. خۆشببختانە تاکو ئێستا هیچ حاڵەتێکی گوماناوی نەبوو ئەمڕۆکە نزیکەی 13 ڕۆژە بەیانی ئیشاڵا لەژێر چاودێری قایمقامی سۆران و بە شێوازێکی ڕێک و پێک بەڕێیان دەکەین و ڕێکارە تەندروستیەکان و فۆرمەکانیان بۆ ئەوە دەکەین بۆ ئەوەی مشکلیان بۆ دروست نەبێتن. ئێمە خۆشبەختانە هەم تیمی پزیشکی خۆمان و هەم تیمی پزیشکی ڕێکخراوە بیانیەکان کە بە تایبەتی ئێستا ڕێکخراوێکی ئەمریکی بە ناوی FAI ئەمریکیە کە لە سێ تیمی پزیشکی پێکهاتوون کە هەموو پزیشکانیان بیانین کە ڕۆژانە ئەو نەخۆشانە پێویستە مەسەلەن نەخۆشی زەخت و سوکەری و نەخۆشی ئەوانەی نەخۆشی دڵیان هەیە و ئەوانەی بە شێوازێکی تر نەخۆشی نەفسیان هەیە ئێمە عیلاجیان دەکەین. ئێمە وەکو تیمی ڕێکخراوی FAI ئەمریکی ئەمڕۆ هەستان بە وەکو تیمی هاوکاری سەردانی ئەو هاوڵاتیانەمان کرد کە لە دەرەوەی ئێران ڕوویان لە قەزای سۆران کردبوو بە مەبەستی پشکنینیان پشکنینەکانیان بریتی بوو لە ڕێژەی تایان لە چ ڕێژەیەکە ڕێژەکە تەندروستە یاخود نا هەروەها پشکنینمان لە بوارەکانی تریش کرد ئەوانەی پێویستیان بە عیلاج هەبوو پێویستیان بە چارەسەر هەبوو وەکو نەخۆشی پەستانی خوێن و نەخۆشی شەکرەیان پێویست بوو هەستان وەکو تیمی ڕێکخراوی ئەمریکی هاوکاریمان کردن بە پێدانی دەرمان و چارەسەر و هەروەها ڕێنمایی هاوڵاتیانیشمان کرد کەوا چۆن خۆیان بپارێزن لەم ڤایرۆسە کە تووشی هاوڵاتیان دەبێت دوور بن لە شوێنی قەرباڵغ و هەروەها شوشتن و ڕێنمایەکانی پاک و خاوێنی خۆیان. بەڵێ ئێمە لە سەرەتای هاتنەوەی هاوڵاتیەکان ڕۆژی 21 مانگ بوو بە هەموو سنووری سۆران کە ئەو بۆ کە ڕۆژی 21 مانگ گەیشتە جێ نزیکەی 284 هاوڵاتی بوو لە سێ شوێنی تایبەت جێگیر کران دویان لە ناو سۆران یەکێکیان لە جوندیان کە شوێنەکان هەر شوێنی باش بوون هۆتێل و شوێنی مانەوە حەوانەی زۆر باش بوو هەروە تیمی تەندروستیش دروست کرا کە تیمی ڕۆژانە دوو جار بەیانیان و ئێواران سەردانی ئەو هاوڵاتیانیان کردو بۆ پێوانی پلەی گەرمی لەشیان هەروە ئەگەر لە هەبوونی هەر حاڵەتێکی نەخۆشیش چارەسەری پێویستیان بۆ ئەنجام دراوە بەیانی ئیشاڵە کە کاتە چواردەم ڕۆژی چواردەم تەواو بن ئیشاڵا ئەوانە هەر یەکیان پسوولەیەکی تایبەتیان پێدرێتن لەوەی کە ئەوانە ماوەی 14 ڕۆژ کەرەنتینەکەیان بە سەرکەوتوویی تەواو کردووە هەروەها لیژنەیەکی پزیشکیش پشکنینیان بۆ کە لە پزیشکێک و پزیشک و ئەو تیمە تەندروستی کە لەو شوێنە بووە پشکنینی پزیشکیان بۆ ئەنجامدەن بۆ ئەوەی دڵنیا بنەوە لە سەلامەتیان و ڕەوانەکردنەوەیان بۆ ماڵەوە. چەند ڕێکارێکی تایبەتمەند هەیە پێویستە خەڵک بیانگرێتە بەر، یەکێک لە گرنگترینیان ئەوەیە دوورکەوتنەوە لە شوێنی قەرەباڵغ، هەر بۆیەش بینین حکوومەتی هەرێم چەند ڕێکارێکی تایبەتمەندی گرتە بەر بۆی کە قەرەباڵغی نێری لە دامودەزگا میرییەکان یاخود لە شوێنە گشتییەکان یاخود لە بۆنە و برێن شوێنی بۆنە و یاخود مەراسیمە ئاینیەکان هەروەها بڵێن هەنگاویش تر کە زۆر گرنگە پاکوخاوێنی دەستەکانە واتە زوو زوو دەست بشۆیت لەبەرەوەی دەست ئامرازێکی گرنگی گواستنەوەی ئەو نەخۆشیەیە بۆ نمونە دەست لە لەو ڕووە لە ڕووێک دان کە ڤایرۆسەکە لەسەر یاخود لە کاتی تەوقەکردن ئەوەش بە هەمان شێوە پاکوخاوێنی دەستەکان زۆر زۆر گرنگە سێیەم هەنگاو بەستنی ماسک بەڵام ماسک لە هەموو کاتێک نا بۆ نمونە کە لە ماڵەوە یاخود لە شوێنێکی بە تەنهای پێویست بە ماسک ناکات تەنها لەو کاتانەی کە ششی ئەوەی دەکەیت ناوچەیەکە نەخۆشی کۆرۆنای لێبی بۆ نمونە سەردانی شوێنەکەکەی کە نەخۆشخانێکە بە تایبەتی بۆ تیمە پزیشکیەکان کە زۆر گرنگە ماسک بەکاربێنن بەڵام بە شێوەیەکی گشتی بەکارهێنانی ماسک لە هەموو کاتێکدا پێویست نییە. ئەوڕۆ 13 ڕۆژە لێرەینە لە خوای بەزیاد خزمەتەکی باشمان دەکرێ و سای کەرەمی خوای خزمەتەکی باشمان دەکرێ پاکژ و خاوێنە جێیەکی خۆشە و ئەلعەم لە یەکی نەخۆشمان تێدا نییە و سبەینان و ئێوارانیش پشکنینمان لۆ دەکرێ و ئەرە لە بەبێ ترس دەگەڕێنەوە چەند ڕۆژە پشکنینمان دەکرێ سبەینێ و ئێوارێ ئەلعانش بەبێ ترس دەچین و نامارە مندارە خۆمان هەر لە کار چند باشیان لۆ کردینە دەستیان خۆش بی ماریان ئاوا بی خوایە ڕەبی ئەو دەردەی کەس نەگری. ئێمە کە لە شاری لە دەوڵەتی ئێران بووین گەڕاینەوە بۆ هەرێمی کوردستان وەک کە دەبینی ئەو دکتۆرانە هاتوونە بۆ فەحسی ئەو هاوڵاتی خۆشەویستانە خۆشببختانە هیچیان تووشی نەخۆشی کۆرۆنا نەبوونە ئێمە بەسەر کۆرۆنادا زاڵ بووینە هیوادارم کە ئەوانی دەشێنەوە خۆ نەشارنەوە بێن خۆیان تەوعیل بدەن و بڵێ کاکە ئێمە هاتوینە وەک هاوڵاتیەک ئەوە بۆ تەندروستی هاوڵاتیانە داوا لە خەڵکی دەکەین خۆ نەشارنەوە. زۆر زەرورە لەبەرئەوەی ئێمە ئێستا کە لێرەین زۆر مورتاحین لەبەرئەوەی کە خزم و کەس و کار و برادەر و دۆستمان تووشی ئەو دەردە نەگرێت ئەگەر لێ بێ با لە ئێمە بێ ئێمە بڕۆین باشترە لەوەی کۆمەڵگاش تووشی ئەو زیانە بکەین و ئەو نەخۆشیە بەڵاو بکەینەوە زۆر مورتاحیشین کە لێرەین زۆر بە مورتاحیش دەگەڕێینەوە ئیشەڵا بۆ ناو خزم و کەس و کارمان و هیچیشمان عەیبی نییە ئەوەندەی لەو فندەقەیە هەمووی لەشی ساغە و هەتا ئێستا هیچ هەموو فەحسێک کراوە هیچی عەیبی نەبوو. حدودی تەقریبەن ئەوە لە جومعەکەی دیڕەوە ئەمە هاتینەوە لە سەفەری ئیران هەر یەکەس و لۆ بابەتی نەخۆشیی چوو بوو سەردانی ئیرانی کردە یەک بە شەخس خۆم لۆ نەخۆشی چاوی چوو بووم چاوم بەڕاستی کەم بینایە لەبەر ئەوەندەی کە چوومە لە ڕۆژ جمعەش کە هاتینەوە لەگەر قەراری حکوومەتی هەرێم ئەمەوە لێرە لەو هوتێلەی لە خوای بەزادوی لێرە داینە و لە چاودێرێکی باشیش داینە بە دەرەجەیەک لۆ شەخسی خۆم لۆ هاولاتیان لۆ بنەمارم لۆ خانەوادەمان بە دەرەجەیەک باشە پشکنی ڕۆژانەمان لۆ دەکرێتن سبەینان و هێواران لە چاودێرێکی زۆر باشیشەوە الحمدلله بەس شتێکیشمان لە حکوومەتی دەوێت کە ئەمە دڕێنەوە ناو ماری مندارمان بەڕاستی دەمانەوێت سبەینێ خزم و کەس کە سەردانمان دەکا بەلگەکمان هەبیتن کە سبەینێ کە دەچینەوە مارێ خزم و کەس سەردانمان بکاتن وەرەقەک شتێکمان بداتێ بەبێ کە خزم و کەس لێمان بترسێ سەردانی مارێ دەکەینەوە. لێرەوە داوا لەو خەڵکانە دەکەم کە لە ئێران دەگەڕێنەوە وەکو هاوکاریەک بۆ خۆیان بۆ ماڵ و منداڵیان بۆ میللەتەکەمان بە قاچاغ و پارەی زۆر مەسرەف نەکەن و نەیەنەوە و خۆیان نەشارنەوە لە هەر شوێنێکن لە هەر جێگایەکن بۆ ماوەی 14 ڕۆژ ئێستا کەوا ئێمە لێرەین زۆر مورتاحین لە ڕووی خواردنەوە لە ڕووی جێ و ڕێوە هیچ عەیبێکمان نییە و قەناعەتی تەواویشمان هاتووە کە ئەو نەخۆشیە و شتێکمان نییە تیا نییە لەبەرەوەی ڕۆژی دوو جار ئەو دکتۆرانە شەوێش و بە ڕۆژیش دێنە لامان و فەحسمان دەکەن جا هیوادارم کەس لە ئێران کە گەڕاوەتەوە خۆی نەشارێتەوە ئەمە شتێک نییە ئەمە بەڵایەکە و شتێکی جیهانی هاتووە بۆ ئەوەی میللەتەکەمان بپارێزین و پارێزراو بێ هیوادارم لە هەر شوێنێک نزیکن لە بنکەی تەندروستی بڕۆن خۆیان بناسێن و بڵێن ئەوە ئێمە هاتووەتینەوە و داوای لێبوردنیش لەو میللەتە بکەن نەوەک لە ڕێیوانەوە ئەو بەڵایە بۆ ئەو میللەتەی ئێمە بۆ ئەو خەڵکە ستەمدیدە و هەژارە بەڵاو بێتەوە. ئەمە شتێکی زۆر زۆر باشە ئێمە پێمان خۆشە بەڕاستی ڕۆژانەکە ئەو پشکنینە دەکرێ شتێکی باشەوە داواکاریشم لەو برا بەڕێزانەی کەوا بە قاچاخ چوتنەوە ماڵ ئەمە بەڕاستی شتێکی زۆر خراپە بۆ میلەتەکەمان خراپە بۆ عیلەکانی خۆیان خراپە یعنی قابلە چیە با بچن فەحسی خۆیان بکەن با قەرەنتی بکرێن خۆ قابلە چی لێدا بکرێن باشتر لەوەی کە خوا نەخواستە ئەم فەزایە بەناو ئەو میلەتەماندا بڵاو بێتەوە. خەستەخانەیەکی تایبەت هەبی بۆ ئەو کەسانەی کەوا نەشتەرگەری کراون یاخود نەخۆشن ئێستا ئێمە لەگەڵماندایە غەسلی کلیە ڕۆژانە دەوێت ئەوە مەناحەی جسمی زۆر دابەزی یعنی ئەگەر خوا نەکا هەر ڤایرۆسێک هەبی ئەو خەڵکە زۆر بە سەریعی هەڕی دەگریت و ڕێنماییەکی تریشم بۆ حکومەتی هەرێم وایە لە هەر شوێنێک کە کەرەتینە هەبوو پۆلیس و ئاسایش داخلی ناو کەرەتینە نەبن لەبەر ئەوەی ئەو نەخۆشیە دەگوازرێتەوە ئەو کارمەندانەی کە لێرەشن کە 14 ڕۆژەکە هەتاکو تەواو دەبێ لەگەڵ ئەو میوانانە بمینێنەوە بۆ ئەوەی سەلامەتی ناو خەڵک و سەلامەتی شارەکانمان بپارێزین. ئەو تیمە ئەمریکیە ڕۆژەک نا ڕۆژەک دێت سەردانی ئەو شوێنانە ئەکا یعنی ڕۆژەک ئێرە ڕۆژەک جوندیان ڕۆژەک بێخاڵ ئەوەش لۆ ئەو حالەتانەیە حالەتی ئاسایی بێجگە سەرڕای فەحسکردنی ئەو ئەو ڤایرۆسە یان ئەو ئەو پەتایی زیاتر تەرکیز دێخنە سەر نەخۆشەکانی دی ئەو هەر حالەتەکی دی ئاسایی هەبی ئەوان چارەسەریەکەن گرنگترین شت ئەوەیە. خەڵکەکە دەستی بە بە جوانی بشوات بە سابوون یان هەر مادەیەکی تری پاککەرەوە یەک لە یەک لە شتە ئەو شتانەی کەوا دەگوازێتەوە لە ڕێی دەستە ئەوە زۆر گرنگە و هەروها ئەو کەسانەی کەوا تووشی تا تا و پەسی و ئەو نەخۆشە مەوسمیانە ئەبن محاولە بکەن تا بکرێ خۆ لە خەڵکی بپارێزن لەوەی هەرچەندە پەیوەندی بە ڤایرۆسەوە نییە بەس لەوەی ئەو ڤایرۆسەی تووشی خەڵکی نەکەن.